ژنانی گەرمیان لە ساڕۆژی بەرەنگاربوونەوەی توندوتیژیدا بەرامبەر بە ژنان کۆبوونەتەوە و داوای سنووردانان بۆ کوشت و بڕکردنی ژنان دەکەن. کۆبوونەوەی ژنانی گەرمیان لە کاتێکدایە سێ ڕۆژ لەمەوبەر لە کەلار ژنێک لەلایەن سێبرایەوە هەڵواسرا و خنکێنرا کە ئەو ڕووداوە هاتنە دەنگی بەرپرسانی باڵای حکوومەت و تەنانەت کنسوڵخانەی ئەمریکاشی لێکەوتەوە. هەموو ئەو کشتنانی کە ڕوودا لە گەرمیانە لەژێر ناوێکا سەرپۆشی ئەکەن، ئیتر بە خۆ سووتاندن بێ خۆ کوشتن بێ و هەموو حاڵەتەکانیش بە تەمو مژاوی ئەمێنێتەوە. سەروەری یاسا بەرقەرار نییە، بۆیە هیچ حاڵەتێک ڕوون نییە لە ناوچەکەیە کە ڕوو ئەدات. هەرچەندە ژنانی کوردستان هەمیشە لەسەر شەقامەوە داوای ڕاگرتنی توندوتیژیەکان دەکەن بەرامبەریان، بەڵام هێشتا دیاردەی ژن کوشتن لە ناوچە جیاجیەکان بەردەوامی هەیە. گەیشتنی تاوانبارانی کوشتنی ژنان بە سزای خۆیان و ناساندنیان بە کۆمەلگا لێکۆڵینەوەی جددی بکرێت لە کەیسەکانی ژنان و بە تایبەتی کەیسەکانی کوشتن، داواکاری گشتی ڕۆڵی خۆی ببینێت لە کەیسەکانی ژناندا، بەشداریکردنی لێژنەیەکی تایبەت کە پێک دێت لە لایەنە پەیوەندیدارەکان و ڕێکخراوەکانی ژنان لە لێکۆڵینەوە و دانیشتنەکانی دادگای کەیسەکانی ژنان. گرفتی گەورەی ژنانی چالاک و ڕێکخراوەکان ئەوەیە زۆرێک لەو تاوانانەی بەرامبەر ژنان ئەنجام دەدرێن لەژێر ناوی جیاجادا دۆسیەکانیان دیزە بەدەرخۆنە دەکرێت. بەڵێ، ئێمە بە هەموو توانەکی خۆمان هەوڵمانداوە ئەوەی لە دەستمان بێ بیکەین، بەڵام بە ئەکیدی هەموو جارێک لایەنێک هەبووە کە ڕێگری لە ئیشەکانی ئێمە ئەکات و ئیشەکانی ئێمە بە لایەکی ترێ ئەبات و بە ڕێگەیەکی ترێ ئەبات، بۆی ئێمە هیچ کات ناوەستین و لە ئەنجام و چالاکیەکان و سیمینارەکانی خۆمان بەردەوامە بین بۆی بتوانین تایەکی ڕۆشنبیر و هۆشیار دروست بکەین لە کۆمەڵگا. چالاکوانانی بواری ژنان لە دەنگ هەڵبڕین بەردەوامن، بەڵام لەمپەری گەورەی بەردەمیان کولتور و دابوونەریتە کۆمەڵایەتیەکانە کە ڕێگە خۆشکەرن لە بەردەم چەوسانەوەی ژناندا. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمریکا، گەرمیان.